لایمن ئیشی کەمپین وەکو ئیشی باری ڕۆژناوانی وایە ئەبێ بە زۆر بێ نەستەکە بگەێنی مانای بە زۆر بیگەێنی بۆ جاری وا هەیە کەمپین کەمپینەکەی بۆ نەخۆشێ بۆ نەخۆشێ نەخۆشەکە وەسی خراپە ئامادەیە ئازارەکانی خۆی باسکە لەژێر شارە ئازارەکانی خۆی باسکە بۆی نەجاتی بێ لەم حاڵەتە یان ماڵێکی هەژار لەبەرەوەی مناڵەکانی تەنەزوو لەکا بۆ مەجموعەیە چ دەبەری ڕزگاری بێ لە نەهامەتی لە نەهامەتی چۆن ئەم زەلامانە لە کەمپین ئایاکەگرن دا بۆ نمونەوە پێنج نەفەر لە کەمپینێک ئایاکەگرین لە ئیشێک ئایاکێکەگرین ئەم کەمپینە پێڕێوێکی بۆ دانی بەرنمەیەکی بۆ دانی کە پێڕێوێکی بۆ دانی لە مسافەی سەقفێکی زەمەنی بۆ دانی بۆ نمونە کەمپین نابێت لە مانگە تێپەڕکە هیچ کەمپینە نابێت لە مانگە تێپەڕکە دوای مانگەکە هەر لە خۆیەوە کاڵە بێت و بەلاڕێ ئابرێ بەڵام لە مانگە کابێ ئیشەکەی بە تەواوی کامل کەی خێر خوازوا لێەکەی یەکەم جار بە چیرۆکی ئەم فەقیرە یان چیرۆکی ئەم نەخۆشە وای لێەکەی کە ئیشێکی خێریشەکەی ڕەچاوێکەکەی ماین هەچی وەرەگری بە نووسین وەرەگری هەچی سەرفەکەی بە نووسین وەرەگری ماین بە وەست و بە نووسین کە چوار دەورەکەوت تویان بۆ دەرکەوت تۆ مەجموعەیە ماین ئیشی ئەم کەپینانەیان بۆ دەرکەوت سیقە و پێەکەت ئستا من برادرمەیە لە دەربەنی خانە دوسێ ساڵە زەکاتە بادە دەری دەربەنی خان دوو ساڵی ئیش لە ئێمە بینێ خۆشبەختانە سێگەنجی ڕزگا کردووە لە زگوردی هاوسەرگیری بۆ پێکێناون هەر بە پارەی زەکاریش ئاین گەنجی وا بۆ سی پێنج واقی وەسەر کردووە لێراوە چاوی ماچەکەم بەڵام ئەمانی کە ناوی کەس ناین حەز ناکەن ناویان بینی کاک دڵشاد چیرۆکەکان زۆرن و هەتا بەیانی باسییان کەین تەواو نابن بە چڕی باسی ئەومان بۆ بکە ئێوە ئەمساڵ لەگەڵ مناڵی مەکتەبا ئیشێکی باشتان کرد کۆمەڵی قرتاسی و شتان کەی و بزانم ئێسش هەر بەردەوامن خۆی ئیشی مەکتب من کاتی خۆی ئەمانەکە بەسەر بە هاتو ئێسا کەمپینیان بۆکەم ئەمی چیرۆکی ژیانی خۆم و لە هاوڕەکانیشمە هراوە کاتا چاوی ماچەکە منش ماتیوی گەورە بووە من لەبەر نەهامەتی خوێندنم تەواو نەکردووە لەبەر کاتی نەوە دوویش کاتی بەرێک بستانی هاتن لەو مسافە مسافەیەکی زۆر لە خوێندندا بڕام دایمە ئینەکەم ئا لە خۆیوە حەزەکەم مناڵی هەژار بخوێنێ ماین لەبەر کێشەی بێپارەیی لە بکێشی نەهام بێ باوکیوەمانە لە خوێندن دانەبڕێ زۆر باشە چەند مناڵ ئێوە شتان بۆ کڕین ئەم ساڵ وڵای ئێمە ئیشەکەمان زیاتر بۆ مناڵیەتی و بوو بەڵێ تەقریبەن خوا لە خی دەرنەکە ١٥٢ مناڵ دەربەنی خان ١٥٢ مناڵی هەتی و زۆر باشە ئەمە ئەم مناڵە هەتیوانە حەزەکەم باسی کەم جلوبەرگیان بۆ کراوە مناڵە کوڕەکان سەری چاکراوە کاک بەرەم چاوی ماچەکەم لە هەموو بۆنەیەەکە حازرە خۆی ستافەکەی خۆی هاوڕەکانی پێداویستی قەتاسەی ساڵێکیش مناڵە هەژارەکان بە کاملی پێداویستی قەتاسەی ساڵێکی ئەوە بێتبوو ئەم ساڵە ١٦٥٠ دینار خەڵکی ساڵێ ئێوە بازرگانم ئای خۆم بازرگانم ئەم قەتاسیان لە دەربەنی خان نەکراوە جانتاکانی لەگەگەریم کراوە هەمووی لە ستێمانی لای کارڕەفیق و کاگ نەوزاد کراوە بە سەعری مامناوەند مانای بە سەعریە کە پارچێ قەڵەم لە دوکانەی خۆمەوە ٢٠٠٠ فرۆشم ئەو بە ١٥٠ سێوی کردو ئەمنە لە خواری مایەوە من پارەی خۆم ئەکەم بەخێر خۆمە زام چۆن تەسرفاتی پێوکەم بەڵام کە ئەبینە بەوەکی لێمە ئەم ستافە ئەبین بەوەکی ئەم پارە ناتوانی خۆمان بە ئارزی خۆمان تەسرفاتی پێوکەین بە موحیبەت تەسرفاتی پێوە بکەین ئیشی خێری بە موحیبەت نییە مانا ئیشی خێری بەوەی کە مستەحەقە کێ مستەحەقە پارەکەی شەی بەچی
بەڵام لە هەمان کاتیش ئەمە هەڵمەتێکی تەندروستیمان بووە زۆر زۆر ما پێخۆشە بووە دەرەوەی شار بوو ئیمساڵ دوای مەکتەب بە پارەیەکی کەم بانی خێڵان باوەخۆشێن کانیسات چۆمەرگە کەمپی خوار ئەمە مناڵی یەک و دوو سێ شوێنەکان کە کەم بوون مناڵەکانیان پەنجا مناڵ بوون سوودمەند بوون لە مجموعی دەمودان فڵچەی ئەسلی مارکە کاکفەلە ئاچاوی ماچەکەم دابینی کرد بە پارەیەکی زۆر کەم پارەیەکی زۆر کەم و تەندروستی دەرمانیخان هاوکاری باشی کردیم بۆ حاڵەتی تەواری کە مناڵ لە شوێنێکە لەو شاخە ئەکەوێ یان شوردنی دەمودان لەگەڵ مانابوون تر من ئەمە هە زۆر زۆر دڵم پێخۆشە ئەم مناڵانەی کە فێری دەمودان شوردن بوون دەمودانیان بشوێن دووری شاریشمان بۆی هەڵبژارد حاڵەتی تەواری زیاتر بۆ دەرەوەی شار زۆر باش کاک دڵشاد ئێستا ئێوە شتێکی ترتان لەبەردەستایەوە من بزانم کڕینی جلی مەکتەبە جلە ڕەسمیەکان کە بۆ مناڵی ئەو مناڵانەی کە هەژارە ناوەکانیان تۆمارکردن وەزام شتێکی واتان لەگەڵ پەروەردا هەیە وڵای ئەمە لەگەڵ پەروەردا ئەمە مەساهاوار من دایمە حەزەکەم خەڵکی دەربەنی خان مەسئولیت بلێرە دەست مانای لە هەر شتێک بێکاوێ بێ جۆدای سیاسی ئەگەر بەڕێبەری پۆلیس بێ بەڕێبەری پەروەردە بێ ئاساییش بێ مانای مدیرەکەی خەڵکی شارەکە بێ لەبەر مەعناتی خەڵکی شارەکە بزانێ ئەمە مەساهاوار مناڵێکی ئەم شارەیە لە مناعاتی ئەم شارەت یەگەیە بڕواکەی مەمە مەساهاوار مجموعی حاڵەتەیە بەدڵسۆزیەکە من بێ ئەجودای سیاسی قسەیەکەم لەگەڵ بۆچوونی سیاسی نیم هیچ کەسێ بەڵام ئەوەی کە دڵسۆز بێ بەم شارە باسیەکەم ئەمە مەساهاوار لە سەروی ئیشەکەی ئێمەیشۆ ئەمە ساوار لەم ڕۆژانە تەلەفۆنی بۆ من کرد من چەنێ بە دوای مناڵی فەقیرا کرد بۆ چەنێ ئەمە زەوقی ئیشەکەمانە عینە زەوقی خۆمەکە بە دوای ماڵی مناڵی فەقیر و هەژاران بڕێ مەکتەبی ڕاپەڕین سەد مەتر دێمەوە دوورە حال لە ئیش کارەکەمانەوە سەد مەتر دوورە سە و پەنجا مەتر دوورە دە مناڵی تیا بوو دوانیان سوودمەند بوون ماعی لای ئێمە سیانیان سوودمەند بوون هەشت دانیان هەتا ئیسەکێ کە مانگێک لە تقریبەن دەڕۆژ لە خوێندن تێپەڕیوە جانتایان نییە هەمانی شتێکی سەرەتاییە بەعین جانتایە بای هەزار حەوەزار ئەوەسا هاوار ئەم دەنگانەکە کۆکات و ئەمە بەساکانی تر ئەمە سۆزیر ئەوەسا هاوار لە موچەکەی خۆی لە موچی پەروەردە لە بوجی پەروەردە منیانەکە زەروریە ئیسا شتێتیشمان بەدەستەوەی تەمان لە موچەی فەرمانبەرەکان و موچەی خۆی موچەی خۆی هاوکاری ئێمەش ئاەمە شتێت دا جاری وایە سە زار لە سنۆەکەمانە سەرفی کەی مۆشتێکی وا بە شارازیە زاری مانای من کە بن مامەساهاوارەگەل بۆ فەقیر بۆ خەڵکی ئەم شارە من بنێرەوە بەقاڵ بێنێتەوە بنا هیچی نازانم نەک ئێمە سە زاری بۆ سەر بکەین پارەی خۆمان نییە پارەی خێرخوازانە کە لای ئێمەیە ئەمە من ناتوانم پارەی خۆ مەتوانم بەعین مەجموعەیە شتم سات جاری وایە ئەمە پۆستێکەکەین کابرا ئەڵێم پۆستە بۆ چیەکەن پۆستە بووەکەن باایی ئێوە باایی سێبلێن تا سەر بکردووە کاکە منم سێبلێنم لە خەڵ کردووە ناوێ بزانانی ئێم بچی منم سێبلێنە باایی نۆبلێشتم لێ کردووە بۆ خەڵک ناوێ بزانانی چی لێ کردووە ڕاست کاک دڵشاد بابێنە سەر ئەخیری شتان کە قەبرسانەکەیە چیتان تیا کردووە قەبرسانی دەربەنی خان چی بووکن لای قەبرسانی دەربەنی خان پرۆژەی دوو ساڵ دوو ساڵ ئێمە بەرنامەی بۆ دانین ئەو کاتانەی کە هەڵم نابژاردووەوەی ئەم کاتە بۆ بەدا ئیسا بوو بەڵام بیری لەیەکەی تۆ مەسری ڕۆژاوات لە هەموو شتێک خەڵک ساار دەکاتەوە مانەی کورتکا منە بەشی خوراوە بە منە مینەتی بە سەر سەپێراوە جاری وایە لە حاڵەتی ئەوان مەجموعێشت هەیە زۆر بێتاقە دەبی سەری ماڵم ناڵەکە دەگەێنم لە حاڵەتی دیحار بیرەکەی تۆ کە کورد وەسی ئاوایە پرۆژی سەر قەبرانەکە پرۆژی دوو ساڵنەوە پێشە کاکبەریوان هاو بە لای من سوچۆ یەکتریمان کرد وتی وەزعی کێل زۆر خراپ کێل مانای بەردی ئەڵها مەقسەمەوە کێلە نییە کە هەڵە باسیە بەردی ئەڵها کە درێ بە
سري مردوكا كان يجن شش حبر دي بودان او بردانيه بردي الله ودي ام بردانه معنيه تم بروجكا شنو كي تي بردي شنو كي تي ودي بردي 4000 3000 دي اتش تم تولا بايو دس بيو كاتش ما تو شت كرا انا باري كي خيري دس نو قاعد وصو حفتا بين جزار خاب او كاي سلا بيو انا صو حفتا بين جزار وصو حفتا بين جزار كاك بري وندس بيو كا بانوازي كبو اكين خلقيش بارو بيو ام پروژه سالونی که زور باشی رو انا ایسا خوانه خواسته کارساتی بیره در بینی خانه شتی بی معای بردی الهی جگیر معنی پروژه که ملیون یکو 58 زاری هی معای باره بیج گلوه بردوان بردی هی معای تو کشی توشی خوانه خواسته توشی حدیثی یک بی بردی الهی کشو نه ام بردی الهی بو کشم ملی سلیمانی بینیم برو اکی کابره اکی سرمایه دار امری خواهی که دو سرمایه دار که ملیار ها دولار اش میری ملیون ها دولار اش میری بو پیش برد بایی پانزه زر بو دو ساعت او جنازه اندن پیش بردیان دست نکو زرکا پیش بردیان دست که من ایسا در بایی خان ام کشن نما ما این کشه گرستان ام بناوی بردی غاو نما و پارکی لدست اکی امینه که مریوان بدیره و چایی ما چکم پروژه کانی قبرستانه که پروژه برنامه من دارم با 15 سال قبل سال کیشی نبی نه من دو ساعت نیم لشاروانی لقایم قام دوای شتیم کم سرت علی جادگاه دست من بیگرد جادگان برنامه کی باش من بودن 15 روز خریکین لکیو چاکین پیو چاکین چیپ کین چیتی کین و چی بیکین جو که برانه کی برانه برای توزیع سریع کرد معنی شکایت می توزیع سریع کرد جاده کار من چه کردو و که امروز شهر وین در بنی خان کردی و کار من دکان شهر وین در بنی خان کردی بر واقعی داستی معنی وی که من بینیم به چای خور کردالا پیش مرگ آسا پیش مرگ آسا معنی ایشی در روزیان کردو. ایشالله به این جاده که با کابلی تعابه. دیرا و سرکی شهروانی یک پرسیایی دارد. این قبرستانه که پیسی به ایما هیت من آلیت. یک سر نیود. اما به ایو برون بانی بینو دو بانی بینو لخزمت هنه. که کمال و توی یه مال خدمت آنها این برواکی بیانی ام یه مال پیش وی برویم و تلفن یکی که که ونه هاتون باشته کار آنها یه مال من مطلب سوازیه چی تان رب جاده کان همی تا جاده کان دیرا و مدت خوشی تعبتی من هی با بازرگانی گوری شرکا من کی که ام نهی چیه؟ امی که پری دیده که چیه که؟ امی صدقه درسته که؟ آه هجاری حاجی مزی اما سون او ای برم کشونی لیلاو دست خوشی طیبتی من هی با بازرگانی گوری شعرکم من قریم شعره من شنازی با کم اوی که هر قریم شعره به مسئول به بازرگان بیه بس دلسوزی ام شعره به کاغا جار رواگی کاغا جار من تلفونم بگتون کاغا جار پانزه قلابین معنی ته قلا معنی بله دی تو کی به سر چاو تام بار کین سیاره بنیر پاره کما کم بو پاره ایشی پروژه کما کما شو یم بولای لگا کا رحمو تم کا رحمو کا رحمو دی هر بود از خوشی تم کا رحمو پیش شغل یم بو اوی کا بار کما مو بار کا معنی چوکش مو بار کا سر کا دی خو یم سر خو من مشغوله بس هر 15 بار کا تام بو نیری انا امرو ایشی صدقه هم بود ایشی که خواهی نوصان پانزه برای نردو بایی اما پانزه گلابه تلفون ایشی هم گوید اما ایت ریشتان بایی بنید یعنی دستان خوش بید چون ایشی که من برنامه من ده نبو پانزه گلابه تیه چون پانزه 20 متری تقلی هم با نردوین دستی خوش بید چایی خوش بید حاجی فاروق لستمانیه حاجی فاروق شیخ سوالیه هاوکاری هم شعره هم، معنی دائما هاوکاری هم شعره هم هاوکاری خیلی هم شعره هم با منالی فقیر با منالی هتی و با ایشا کهانیتر اویش تیچوی او بوریانی گرده استو
بو هاوڕەکان داوێ تێچوونە خواردنی کرێکارەکان کێشوی دەکات ئەمە عادی حاجی فاروق لەلاوە چاوی ماچەکەم بێنە سەر دەرگاکە ئەمە دەروازەی قەبرستانەکە دەرگاکەی باش نییە مانای بۆ ئیمڕۆ نابێ سامە دەرگاکی ستاد نەمان بۆ کردووە چۆکەی لای شەخمەدی وە دابینەکەی هەرچەندێک بێ لە سلێمانی ئەویش لێراوە چاوی ماچەکەم لایەوە دابینەکرێ دروستکردنەکەی وەسایەکی کارامەی ئەم شارەمان وەسا حەمە و دروستێکە بە دیزانە 6 مترە سکەیە قاپێکەکەی تۆ لە ناوەڕاستی قاپەکە قاپیەکەی ئەەکەی تۆ ئەی هەموو جارێم 6 مترە ناکەیتەوە بۆ نمونایکە تقریبان چەندی تێچێ دەرگای؟ دەرگاکەتر بە دەروازە و هەمووی کاملکەین جارێ لەی نایە دروستکرد نایە ئەوی کە هەرچەنی حقدەسی وەساکە نایی ئەغدەسی بەس موادەکەی بۆ موادەکە شێخمەدی گری دەستوە موادەکە شێ مەیکرد نەگوڕین کابرا ئەمە ماڵی کابرا کاڵکەین ئەگەڕینکیە زۆتر بە هەرزان دای پێمان ئێمە وەکیلین دروست لەوە یەکڕین لەوە یەکڕین ئەمە ئیشی ئەمە تەواو بووە ئیشی دەروازە و جادەکانیشی گەورە ئیشی گەورەی و قەبرسانە کە من ئێمە دو ساڵە بەرنامەم بۆ داناوە لە تموحی ئێمە هەیە دروستکردنی دووریستەوارێت بۆ ئافرەتان و بۆ پیاوان کابراڵە تەوارێتی بۆ چییە؟ تۆ تەوارێتە بۆ چیە؟ تەوارێت چییە؟ ئافرەتی دەربەی خانەوە ڕۆ بنی و سعات بە پێڕوە ئەگێتە ئەوێنە سادیش لەوێنەوێت تۆ جا دەسییاوی بشێتێکێ لە مزگەوتی تایە لە شوێنی تایە شوێنێکی بیابان ئەمە ئەوە شوێنێکی بیاوان چۆڵە حاڵەتی ڕووناکی زۆر زەرورە ئاڵی ڕووناکی بۆ سەر قەبرانەکە ئەم ڕووناکی ئستا بەجمێ ئامودی تیا ڕووناکی تیا نییە کارەبای تایە بەس ڕووناکی تیا نییە مجموعی ئەرزی بۆ شی تایە ئامودی بۆ دابی نەکەین ئیشەڵا ئەوەی لە ئەوی کەپارە بۆمان بۆ بێ لە ئامودی کۆنەکان نەک ئامودی تازی بۆ کڕین و بڵین ئەمە ئامودی کۆنە کارەبای باشی بۆ دابی نەکەین ئەم کارەبا نەک کارەبا ساوانێکی نیشتیمانیە نەک دامێیشکە بۆ نونە کابرا سعاد و حوتی ئەوارێکی ئەمری خواکە سەر قەبرانەکەمان کردە چوار بۆ نمە مەڵبند لە مەڵبندی یەک فیزێکمان بۆ داناوە ئەڕێ بۆ ئەم فیزە مردووەکە لەوی نانێژی ئەو فیزە داگرسیی کارەبای ئەو مەتیخە ئیشەکە معە کارەباکە هەمووی بەرداوامیش بە بەرنمەیەکی باش ئەمە تەوارەتەکانی شەمە بەرنمەیەکی چاکە دوای ئەوە حەفارە شوێنی حەفارە حەفارە ئیستا خێرومەە لەلای ئەمە حەفارەمانەوە حەفارە تا بۆ چیە کاکە ئەم حەفارە ئەکڕێبوو قەبرسانە تایبوو قەبرسانە ئاین لەم قەبرسانە دەرناچێت دەناچێتەوەی چییە؟ ئەم حەفارە ئیشی بەس ئەم قەبرسانەی بێک لە دەربنی خانە لە مایەکە زەلامی ئەمری خوا بکە ئەم حەفارە دستکاریەکە حەفارە بۆ ئەوە بەکارێنێ ئەم حەفارە ئەکڕین ئیشەڵا زەروریە ئایەک لە زەروری هەمیشەیەەکان کە ئێمە من گیرم لەگرتووە حەفارێ سا خێرخوازێ لێراوە چای ئەو خێرخوازانە ماچەکە کاکسۆ کاکاروان مانە بەستەبڕ بە حەفاری خواردوی نخەریکن ئەم کابرا لە ئیشە تۆ تەلەفۆنی بووەگەی کاکە سعادی هەزی شو تەلەفۆنی کاکە حەفارەکەەوە بێنە تا بە گڵاوەیە و سیارە گەرمە بێ و خۆی گەرمە بێ و ین گەرمە بێ ئەڵام مردەکە نێژ ئەڵام حەفارەکە لە عێرابی ئاسانە حەفارەکە لەکە کارواوەرە بە ساری خۆیە کاک مەریوان ئەم حەفارە ئیشی بێ بکە ئەم پرۆژەی سەر قەبرانە من ڕۆژێکی نیشتیمانیە بێنم زۆر دڵم پێی خۆشە دڵم بەچی خۆشە دڵم پێ وە خۆشە کە ئەنجاری وایە لە شوێنانی وا شوێن نییە پێنج مەتر نییە کابرا ئەکی ئەمری خۆ زۆر باشە کاتەکەمان درەنگ کرد کاک دڵشا دەگەر شتێکە ما بێ بەڵای من لێراوە چاوی خێرخوازە ماچەکەم لێرەوە چاویکە کەحمە ماچەکەم کاعاتا کاک دیاری کاگارین چاوی ئەو خێرخوازانان ماچەکەم کە ئێمە دەست نیە ڕوویانەوە دەست نانێنە بە ڕووبانەوە سیقەمان پێکەن لای من فەقیر
لای من سری برزه معنای تو دلگران نبی که فقیری معنی دلگران نامرتاح ببا که فقیری تو امنو هیا امن سری برزه بایی هموش دیگر ولام آخرشتم خواهی گوره رحم که با کرد شایی ما شکم سپاسی تلویزیون در بنی خان اکم کانالی در بنی خان دوباره سپاسی هاوری خان مکم اما خواهی گوره اگر اتار روشی ارمتی با انباو روزردی ام دنیا عودی اما نکا بردوامین لخزمت تسخور زور زور زور